بریوریاتی بەرگری شارستانی کەرکووک ئاماری ڕووداوەکانی ئاگرکەوتنەوە و حاڵەتەکانی بەهانە و چوونی هاوڵاتیان و پووچەڵکردنەوەی تەقەمەنی لە ماوەی ساڵی ڕابردوودا لە شاری کەرکووک بڵاوکردەوە. لە ئامارەکەدا هاتووە لە ماوەی ساڵی 2013دا 120 حاڵەتی ئاگرکەوتنەوە و 52 حاڵەتی فریاکەوتنی هاوڵاتیانی تۆمار کردووە و 781 مادەی تەقەمەنیشی پووچەڵکردووەتەوە. لە چوارچێوەی ئەو ئامارانەی کە لە ساڵی 2013دا بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی کەرکووک تۆماری کردووە 820 ڕووداوی ئاگرکەوتنەوە و 52 ڕووداوی ڕزگارکردنی هاوڵاتیانی پارێزگاکەیە. بەڕێوەبەری بەرگری شارستانی کەرکووکیش ئاماژەی بەوە کرد. ئەم ئامارانە بە بەراورد لەگە ساڵانی پێشوودا زیادی کردووە بەهۆی زۆربوونی ڕووداوەکان لە ساڵی 2013دا. دیارە بەداخەوە هەمومان دەزانین ئیمساڵەکە ساڵێکی نەهامەتمان زۆر هەبوو لە شارەکەمان کە بەڕێکردنی ساڵی 2013 بوو. ڕووداوی کوشتن و ڕووداوی ئیتر تەقانەوە لەم شاری ئێمەدا بە بەراورد زیاتر لە پارەکە هەبووە. ڕێژەی سوتانی سەیارە و ڕێژەی تەقینەوە و ڕێژەی کۆمەڵی ڕووداوی کە لەلایەن ئێرهابیەکان بووە ئیمساڵەکە 820 ڕووداومان هەبوو بەداخەوە کە ڕێژەیەکی زۆر زۆرە لە 2012 زۆر زیاترە 2012 748 ڕووداومان هەبووە لە بلەم جۆرە ڕووداوانە و ئینشەڵا ساڵی 2014 بێتە ساڵێکی خێر و خۆشی بۆ شارەکەشمان و بۆ وڵاتەکەشمان. بەراورد بەوەی کەوا ئێمە فریاکەوتوین لەسەر کۆمەڵی تشتکەوە، فریای خەڵک کەوتوین، فریای تەقینەوەکان کەوتوین، فریای کوژانەوەی ئاگرەکان کەوتوین، فریای هەلگرتنەوەی کۆمەڵێ لە ئاسەواری تەقەمەنی کە جێماوە لەلایەن ئێرهابیەکان، ئێمە 52 حاڵەتمان هەبووە تا ڕوودا و ئیمساڵەکە لەبەرەوەی وەکو وتمان ڕووداومان زۆر بووە لە 2013. بە هەمان کات لە 2012 زیاتر بووە 2012-48 ڕووداومان هەبووە لەم جۆرە ڕووداوانە. لە پرسراوی بەشی ڕاگەیاندنی بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی کەرکووکیش ڕوونی کردەوە لە پێناو پاراستنی سەرۆماڵی هاوڵاتیان لە ڕووداوە جیاجیەکاندا تیمەکانیان ئامادە دەکرێت بۆ ئەنجامدانی ئەرکەکانیان بە تایبەتی لە خوێندنگاکان و فەرمانگە حکومیەکان کە لە سەرەتای مانگی تشرینی دووەمی هەموو ساڵێک بە ئەنجامدانی چەندین چالاکی خولی هۆشیارکردنەوە ساز دەکرێت. هەموو ساڵێ لە یەکیدا چی مەکتەبێ ناو شاری کەرکووک هەیە لە دەرەوەی شاری کەرکووک فریاکەینە هەموو مەکتەبەکان کە شفریاکەین لە هەموو ناحیەتێکەوە محازرە شەدینە تەلەبەی مەکتەبەکان لەبەرەوەی هۆشیار بن و چی ڕووداەک هەبێ پەیوەندیمان پێ بکەن بۆ دەواری دەولەش. هەموو چی دایری لەناو ئەم شارە هەیە، چەندێ موەزەفی تایە، ئێمە لای خۆمان دەوراتیان بۆکەینەوە، فێریانەکەین بەسەر چۆن مەسەلەن ئاگرێ کەوتەوە چۆن بیکوژێنێتەوە، چۆن ئیتفاع ئیستیعمالەکە بۆ هەموو شوێنەکان سەردانی دەوایرشەکەین بە ئازا لە بەعزی دەوایر خۆمان لە ناو دایرەکە دەوراکەینەوە بۆیان هەموو هەرچی کارمەدی لەم دایرێ کە تعینە بێ کە دەستکات ئیشوکاری خۆی ئەبێ دەوری بۆ بکرێتەوە لەبەرەوەی معلوماتی هەبێ لەسەر ئاگرکوژێنەوە چۆن ئاگرکوژێت و چی بێ لەوەخت حوادث چۆن تەعاملەکە لەگەڵ هاوڵاتیانە. ئێمە داوەکەین لە هاوڵاتیان چی ڕووداوێک بە ئاگرکوژێنەوە ئەو بود تەلەفۆنمان بکەن بۆ 115 لەسەر مۆبایل، ئەتوان لە ئەرضیشەوە 050-115 لێ بدەن. بەسێک داواکارێکمان لێیان هەیە، عنوانی ئەو شوێنی و ڕووداوەکەی کەوێ مەزبووت ماندەنیە و داواکەین لە شوفێرانش ڕێگا بکەنەوە بۆ سەیارەکان ئیتفاع. وەک بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی کەرکووک ئاماژەی بەوە کرد جگە لە بەهاناوە چوونی هاوڵاتیان لە ڕووداوی ئاگرکەوتنەوە و فریاکەوتن بە چەندین ئەرکی دیکە هەساون، وەک هەڵگرتنەوە و پووچەڵکردنەوەی پاشماوەی تەقەمەنی و تەنی نامۆ و تیشی لە ماوەی یەک ساڵی ڕابردوودا لە پارێزگای کەرکووک و دەوروبەری نزیکەی 781 مادەی تەقەمەنیان پووچەڵکردۆتەوە. بنا سعید، کانالی آسمانی کرکوک.